بە درێژایی تاریخ و مێژوو هەر گەلو نەتەوەیەک هەر کەسێک دەستی گرتبێ بە قورئانەوە ئیلا خوای گەورە عەزیزی کردووە ئیلا خوای گەورە بەرزی کردوەتەوە ئەوە پێغەمبەرە عەلەیهی سەلاتو وەسەلام خوای گەورە کردی بە پێغەمبەر پێغەمبەر نەدەبوو پێغەمبەر بەبێ ئەو قورئانە پێغەمبەر یعنی ئەو کەسەی کەوا قورئانی پێیە ڕەسوول حامل الرسالە ئەوەی کە ڕیسالەکەی پێیە بۆی ئیمامی عومەری کوری خەتاب دەفەرمێ ئێمە گەلێکین خوای گەورە بە قورئان عەزیزی کردین بە قورئان بە قووەتی کردین هەر کاتێک پشکەین لەو قورئانە زەلیل دەبین ڕیسوا دەبین شەرمەزار دەبین خۆ دەبینن هەتا قورئانیان بەدەستەوە بوو عەرەب قیادەی عالەمیان دەکرد کە پشتیان کرد لە قورئان بوونە کلک بە چۆک داهاتوون بەرامبەر بە دوژمنانیان بەرامبەر بە وڵاتێکی گچکەی وەکو ئیسرائیل ئێستا مسلمانان لە قەفەس دەکەن خوتەکانیان بۆ جێبەجێ دەکەن خوا زەلیلی کرد تەماشاکە خوای گەورە ئەو سەلمانی فارسەی کە کۆیلە بوو چۆنوەتە مایەی فەخر و شانازی بۆ فارس کە دەستی پێوە گرت کە قورئانەکەی بەرز کردەوە سەلاحەددینی ئەیوبی کە دەستی دایە قورئان چۆن بۆ ئەبو حاکمی هەموو مسلمانان و هەموو عەرەب و شەرقی ئەوسەد چۆن دەسەڵاتی بەهێزی خۆی سەلمان لەبەرەوەی دەستی گرتووە بە قورئان محەممەد فاتیح لە تورکیا کە قورئانی بەرز کردەوە چۆن بوو بە خەلیفە و گەورەیان چۆن وڵاتانی دنیا کەوتنە ژێردەستی ئەو قورئانە هەر کەسێک عەزیزی کا عەزیز دەبێ هەر کەسێک بەرزی کا بەرز دەبێ هەر کەسێک دوژمنایەتی کا زەلیل و ڕیسوا و شەرمەزار دەبێ بەڵێ بەڵێ دوژمن دەتوانی کە قورئانی من پەڕپەڕ بکەی بسوتێنی بەڵام دوژمن چۆن دەتوانی خۆشەویستی ئەو قورئانە لە سینەی ملیۆنەها کەس دەربێنی چۆن دەتوانێ ناتوانێ ئەو خۆشەویستی قورئانە لە دڵ و دەروونمان دەربێنێ مەگەر وەک ئیمامی عوسمان خوێنمان بژێتە سەر قورئان یان وەکو ئەوانەی کە لە بیری مەعونەدا شەهید کران ئەوانە بێ ئێمە قبوڵ ناکەین قورئانەکانمان زەلیل کەن بسوتێنن دەپارەینەوە لە خوای گەورە دەڵێم خوایە بیکە بە خاتری و قورئانە سوتاوە خوابی که بخاطر قرآن پرچه پرچه کراوا خواهی زد و مسلمان هم جیروا خواهی چون دبینی پیام و رساله کت پرچه پرچه دکن کتاب رسول چی امین دا انه لقول رسول امین ذی قوت متین و پیغمبری آسمان کام تا روانت کرد و خواهی خواهی هر کسی او قرآن ای بین قزوالی کرد و خواهی خواه پارچه پارچه ای کی خواه زلیلی کی خواه زبونی کی کرامتی بشجینی خواه هر کسی دل سوزی و دینت عزیزی کی خواه هر کسی دل سوزی و دینت عزیزی کی خواه حکم با مسلمان هم بجیری و خواه مسلمان هم رزگار کی لنا راحتی خواه که دبینی چون برین دار من دکن که چون دل من پرخین دکن كتون دبيني مستضعفين يا جبار يا الله يا الله خوا أنا ما مرين حتى القرآن بعزيزي دبيني نوا خوا شفاين خوش من دي جيراي مسلمان أنا أزاد كي خوا أنا خوشي مسلمان أنا كيستا تاوري دعان خوا بخاتي القرآن خوا شفاين دي يا ربي خواه هر کسی لنا راحتی دا رزگاری کی هر کسی دل سوزی قرآن خواه تو پشتی بگری سری خی خواه هر کسی دی او امن و امانه تمان لی تیگ داو فیت نبنی تو خواه پشتی بسجینی لنا ای بری رسوای کی یا ربی خواه بو خاطری ناوی جوان و اسمی عظمت خواه نما امرینی تا حاکمیتی و قرآن دبینی خواه بمکی با قربانی قرآنکت خواه
يا ربي إخوان ما كيف قرباني قرآنك يا ربي إخوان لقل في غنبران وفي أساكان وحفاظي قرآن حشر ماك يا الله يا الله يا ربي إخوان هدايتي قنزة كان ما عندي خوايا قنزة سركشة كان ما مجير يا خوايا عاقبتي هم أولاك ما خير كي خوايا إما لنا وقور ذا دلين رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا ورسولا وبالقرآن منهجا ودستورا خوايا القرآن بمنهج خوما دزاني يا ربي خوايا عاقبة خير مان كي اللهم آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد.